صدان خۆپیشاندانی ڕەوەندی کوردی لە شاری میونخی ئەڵمانیا بەرامبەر بە بەشداریکردنی بە ناوی سەرۆکی رێمی کوردستانەوە لە كۆنگره میونخ دژی بارزانی خۆپیشاندانیان ئەنجامدا. ئەمڕۆ شەمە لە كاتی بەڕێوە چوونی كۆنگره ئاسایشی میونخ با صدان كوردی دانیشتوی ئەو شارە دژی سەردانی مەزعود بارزانی رژانه سەر شقامەکان و با وتنەوەی دروشم روویان لە بەردەم شوێنی بەڕێوە چوونی كۆنگرەکە کرد. خۆپیشاندانیان وێنەی رۆژنامە نووسە تیرۆرکراوەکانی هەرێمیان بەرز کردەوە داوان کرد بارزانی ئەڵمانیا جێبهێڵێت. هەروەها خۆپیشاندانیان بارزانی و حیزبەکان بە هۆکاری پاکخستنی پەرلەمان و بردنی داهاتینەوە تۆمەتبار کرد. ئاماژەیان بۆ کردوە بارزانی ماوەی سەرۆککاتێکی کۆتایی هاتووە و مافی ئەوەی نیە بە ناوی هەرێمی کوردستانەوە بەشداری کۆبوونەوە و كۆنگرەکە بکات و شاندی یاوەری بارزانیشان بە حیزبی وەسف کرد. خۆپیشاندانیان داواشیان کردووە گەماروی سەر ڕۆژئاوای کوردستان لەلایەن پارتی دیموکراتی کوردستان کۆتایی بێت. ساڵی رابردوش لە کاتی بەڕێوە چوونی كۆنگره ئاسایشی میونخدا ڕەوەندی کوردی لەو شارە خۆپیشاندانی هاوشەوی ئەمساڵیان ئەنجامدا. Der kapitalistischen.